گروپی هیوای باوەنور ئەمڕۆ هەستا بە ئەنجامدانی نمایشێکی هونەری لەژێر ناونیشانی پەنجە ڕەنگینەکان یەک دەگرن. شایانی باسە لەم نمایشە هونەرێدا پێک هاتبوو لە چەند بەشێکی جۆرا و جۆرە ئەو بەشانەیش کە پێک هاتبوون لەم نمایشەدا پەیکەرە بەریدینەکانی مامۆستای منجاف، پاشان نمایشکردنی 20 تابلۆ ئەوەش لەلایەن فۆتۆگرافەرانی ناوچەکەەوە کە پێک هاتبوون لە 10 فۆتۆگرافەرێکێ بە 2 بەشداریان کردبوو، پاشان 15 خانمی دەستڕەنگینی ئەم ناوچەیە بەشداریان کرد بە ئیشە دەستەکانیان بۆ ئەوەی ئیشەکانیان تەنها لە کوشەی ماڵەوە قەتیس نەکرێت و بێنە دەرەوە ئەو خەڵکانەیشی بیبینن و سوودی لێ ببینن و نمایشکردنی چەند تابلۆیەکی هونەری. پاشان گروپی میوزیکی نەوای باوەنور هەستان بە ئەنجامدانی کۆمەڵێک پارچە میوزیک، ئەمەیش خۆشی و شادی خستەوە دڵی ئامادەبووانەوە. بەڕاستی زۆر گرنگە ئەم جۆرە چالاکیانە لە ناحەیەکی وەکو باوەنورە پەرەی پێ بدرێ بۆ ئەوەی هەموو کەسانی کە بۆ نەپەتایبەتی خانمان ئەوانەی کە لە ماڵەوەن، یعنی کە کارێکیانێ دەستڕەنگینێکیانێ لە ماڵەوە دانیشت و ناتوانن یعنی ئەو کارە بە خەڵکی تر بگەن بێن لە ڕێگەی ئەم جۆرە چالاکیانەوە بڵاویکەنەوە و خەڵکی ببینن.